ئەو ڤایرۆسە بچووکەی کە بە چاو نابینرێت، خەریکە دەبێتە پەتایەکی جیهانی و وێردی سەر زمانی هەموو تاکەکانش. ڕۆژانە لە کۆڕ و کۆبوونەوەکاندا قسە و باسی زۆری لێوە دەکرێت. پزیشکێکی شیکاری تایبەت بە نەخۆشیەکانی کۆرۆنا کە ئەزموونێکی چەند ساڵەی هەیە لەو بوارەدا، دەڵێت ئەو حاڵەتانەی کە ڕامانگەیاند لە سلێمانی نیشانەی ئەوەیە کە تاقیگەکانمان هیچی کەمتر نییە لە تاقیگە جیهانیەکان بۆ پشکنین و دەستنیشانکردنی ڤایرۆسەکە پێش دەرکەوتنی لە کەسی هەڵگردا. هاوڕێ و هاوکارانەی من کە بەیەکەوە بووین لەو تاقیگەیە توانیمان ئەم ئەم تەشخیسکردنە ئەنجام بەین، هێشتا ئەوانە هیچ نیشانەیەکی نەخۆشیەکە لەسەریان نییە بە هیچ شێوەیەک، تەنیا هەڵگری ڤایرەسەکەن، لە لە وڵاتی ئێران بوون پێشتر لەوێوە ئیتر بە هەر هۆکارێک بێ ڤایرەسەکەیان توش بووە. لە لە بواری زانستیە بابەتی ڕێگری کردنمان هەیە، ڕێگری کردن لە بڵاوبوونەوەی نەخۆشی بابەتێکی زانستی زۆر زۆر گرنگە بەڕاستی و پێویستە هاوڵاتیان لەم بابەتانەیە یانی ئەوەی کە پسپۆڕە لەم بوارەیە بابێتە پێشەوە ئەسپی خۆی تاو بە بەڵام ئەوەی کە پسپۆڕ نییە بەڕاستی گوێ بۆ لایەنە تەندروستیەکان بگرێ. ئێمە بە خۆشحاڵیەوە توانین ئەوە ڕابگەیەنین کە توانای ئەم تاقیگەی ئێمە کە لە سلێمانیە ئێستا دروستمان کردووە و لە کارکردنایە هیچی کەمتر نییە لە لە توانای وڵاتە پێشکەوتووەکان. ئەوەی جێگەی دڵخۆشییە، شارەزایان و پسپۆڕان ڕایدەگەیەنن، ڕێژەی مردن تا ئێستا بەم ڤایرۆسە لە جیهاندا مەترسییەکی زۆر کەمە و تەنانەت لەو وڵاتانەی کە بەشێوەیەکی مەترسیدارش بڵاو بوونەتەوە. ڤایرۆسەکە تا ئێستا ڕێژەکەی نەگەیشتۆتە ڕێژەیەکی ترسناک یان ڕێژەی مردن لە جیهاندا نەگەیشتۆ ڕێژەیەکی ترسناک بۆیە لە هەموو جیهانە ڕێژەکەی تا ئێستا نەگەیشتۆتە 4 یعنی لە 3.4 3.5 جایە تا ئێستا بەپێی ئەو داتانەی کە بەردەستن. جیهان لە ئێستادا لەبەردەم هەڕەشەی ڤایرۆسی کۆرۆنادا خۆی دەبینێتەوە کە زیاتر لە 70 وڵات ئەم ڤایرۆسەیان تێدا بڵاوبۆتەوە، بەڵام حاڵەتەکانی چاکبوونەوەش تا دێت بەرەو هەڵکشان دەڕوات. ئەوەی لەسەر هاوڵاتیانش پێویستە پابەندبوونە بە ڕێنمایە تەندروستیەکان و خۆپارێزی زیاتر لە تەشەنەسەندنی ڤایرۆسەکە. شاخەوان عەبدوڵا گەلی کوردستان سلێمانی.